هێلانەی ئارام. قژی خاو قژی زەردی کاڵ، گردنی ناسک کوڵمی ئاڵ، چاو هێلانەی ئارامی دڵ، پەنجەی ناسک دەسی وەک گوڵ، لار و لەنجەی ورد و نەرم، بزە و سەرنجێکی گەرم. بۆچی ون بوون بە خەیاڵ، خەیاڵیش نەیما پەڕ و باڵ. ئەی پەری ئاسمانی ڕماو، چی بکەم لەگەڵ زێڕی گڵاو؟ تۆی فڕان بۆ کۆشتی سامان، ناتگاتێ نە ئاخ نە گریان. ناچار بم ئەوە بێ پیشەم، داوێنی جوانی بەرنەدەم. دڵم خۆشکەم بەوەی کە من شەیدام بۆ ڕوومەت و گەردن. ئەی گوڵاڵەی بەخەمتەزی و چاوی کەژاڵی کلنەدی و، با بڕێژێت فرمێسکی زۆر وەک نمی ئاورنگی بەرخۆر. ئەی مەلی قەفەزی زێڕین، ئەی باڵا بەرزی خوێن شیرین، من دڵسۆزی و تۆ یادی دوور، هی ڕابردوویەک زەرد و سوور. با بڕێژین تک تک لە گیان، خوای دڵداری بێتە گریان. ئەی زێڕی زاردی سارد و سەڕ، چۆنت برد دڵی گەرم و گوڕ؟ ئەی ئاوا ژەنە مەستەکەم، سۆزێک بۆ دڵە پەستەکەم. تاژین وا بێ دڵداریە، کوشتەی دەستی زۆرداریە. تۆ ڕۆیی خوارد لەگەڵ ئازیز، دڵت وەکو گوڵی پاییز. هەڵی وەران خەزانی خەم، چاوی هیوامان گردی تەم. تۆ نەمردووی ئاخ دڵت مرد، زێڕ ئابڕووی دڵداری برد.